بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. خۆشەویستان و ئازیزانم، لە شەرحی ئەو کتابەی کە بۆمان داناون، پوختەیەکی بەسوود لە زانستی تەجوید، جا گەیشتینە بابەتێکی گرنگ و هەستیار کە یەکێکە لە دینگە هەرە سەرەکیەکانی زانستی تەجوید، کە ئەویش بابەتی وەستانە، جۆرەکانی وەستان، لە کوێندەر بوەستین، لە کوێندەر دەست پێ بکەین و لە کوێندەر ڕاوەستین. جا بە یارمەتی خوای گەورە جۆرەکانی وەستان، شێوازەکانی، چەند بابەتێکمان هەیە کە هەندێک لە کتابەکان بە جیا باسیان کردیە، بەڵام ئێمە بە یەک شێواز دەینە. بۆ هەندێک لە کتابەکان سەکتیان لە بیدایات باس کردیە یاخود لە کۆتایی بابەتەکەی باسیان کردیە. ئێمە هەر سێ جۆرەکەی شێوازی وەستانمان باس کرد ئەم کاتە لە یەک. بۆ منە سەکتە، سەکتە چییە؟ پێناسەی دەکەین. وەقف، وەستان، بۆ نمونە قەتع، پچڕاندن. جا سەکتە بریتە لە پچڕانی دەنگ، بەڵام چۆن؟ هەرسێکیان پچڕانی دەنگە، وەستانە، بەڵام جیاوازیان هەیە، فەرقیان هەیە لە نێوان. بریتە لە پچڕانی دەنگ لەسەر وشەکە، بەڵام چ وەستانەکە بەبێ هەناسە وەرگرتن و دانەوە، ئەمە پێی دەوترێت سەکتە. و زۆر جاروەیە لە قورئانی حەرفێکی سینی بچووک دەکرێت بە مانای ئەوە کەواتە سەکتە دێت، بە مانای سەکتە. سەکتەیەکمان هەیە، بۆ نمونە چوار سەکتەمان هەیە. زانایان دەفەرموون، باسی ئەوە دەکەن کە لەم چوار شوێنە پێویستە تۆ سەکتەی تێدا بکەیت بە واجبی، یعنی پێویستە وەکو قورئان خوێنێک پێویستە لەم شێوازە، لەم چوار شوێنەی قورئانی پیرۆز سەکتەی تێدا بکەیت بە واجبی. یەکێکیان لە سوڕەتی کەهفە، وهەروەها یاسین و قیامە، متەففین. ئەم چوار شوێنەمانەیە کە پێویستە تۆ وەکو قورئان خوێنێک و سەکتەی تێدا بکەی، واتا بوەستی بەڵام هەناسە وەرنەگری و بدەیتەوە. ئێستا تەطبیقی دەکەین، لەوانەیە زیاتر بەدیارکەین. لە ئاەتی یەکەم و لە سوڕەتی الکهف خوای گەورە دەفەرمێت: بسم الله الرحمن الرحیم، الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. عوجا، لەسەر عوجا ئاەتەکە و نیشانەی سینەکەی لەسەرە، ئاەتەکە نیشانەی سینەکەی لەسەرە. بۆیە هەر کاتێک کە گەیشتێ وێندەر ئەو ئاەتی یەکەم حرفەکی سین سەکتە، یعنی بۆ منە سینێکی ئەوها دەکرێت بۆ شێوازەی کاتێک عوجا بە مەدی عوض، بەڵام کە دەڕۆی قیما لینذر بەئسا. بخۆی بابەتی وەستان هەمووی پەیوەندی بە مانای ئاەتەکانەوەیە، بۆیە لێرە سەکتەش دەکەی پەیوەندی بە مانای ئاەتەکەی وێ. ولم يجعل له عوجا قيما لينذر بأسا ها عوجا قيما، ڕاوەستانێکی دوو حەرەکەی یاخود دوو چرکەی یاخود بەبێ ئەوەی هەناسە وەربگری و بدەیتەوە. نەڵێی ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا. لێرە زانایان دەفەرموون پێویستە تۆ سەکتەی تێدا بکەیت کاتێک کە جومعانە قورئان دەخوێنیتەوە، سورەتی کاف دەخوێنیتەوە. ئەم سەکتەیەمان بۆ تەطبیق کە لە ئایەتی یەکەم: الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا، بەو شێوازەی لە ئایەتی یەکەمی سورەتی الکهف. سەکتەیەکی ترمان هەیە لە سورەتی یاسین، هەر لە ناو ئاەتەکەی من مەڕقەدینا، ئەلێرە وشەی سینەکەیە، ئەو سینە یعنی سەکتە. من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون، پەیوەندی بە مانای ئاەتەکەوەیە. من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون، بۆیە لێرە ساکتێک بێ، نەیپچڕێنی. من مرقدنا هذا، هەناسە وەرمەگرەوە، هەناسەی بدەیەوە. بۆیە تەنها ڕاوەستانێکی دوو حەرەکەی. لە سوڕەتی القیامە وقیل من ڕاق، لەسەر وشەی من سینەکەیە، ئەو سینە یعنی سەکت. چۆن دەخوێنیتەوە؟ وقیل من ڕاق، وقیل من ڕاق. لێرە ڕاناوەستی برێ یاخود ئیدغامیش بکەی. لە ڕیوایەتەکە هەیتمان ئیدغام دەکرێت، وقیل من ڕاق لە ڕیوایەتی تر، بەڵام لە لای ئێمە لە ڕیوایەتی حەفسی ئەوە پێویستە تۆ چ بکەی؟ ڕاوەستی وە سەکتە بکەی. وقیل من ڕاق. بەو شێوازەی. لە ئایەتێکی تر لە سوڕەتی المطففین هەیتمان کەللا بەل ئەلێرە سەکتە کەللا نارێ کەللا بەڕان على قلوبهم ما كانوا يكسبون. کەللا بەڕانە خۆ لام لەگەڵ ڕامی لام لەگەڵ ڕا ئیدغام دەکرێت و لێرەش لێرە بۆنە نون لەگەڵ ڕا ئیدغام دەکرێت، بەڵام ئیدغاممان نییە. ئەمە لێرە واجبە تۆ سەکتەی بکەیت، بە واجبی سەکتە بکەیت. کەللا بەل ڕانە على نەڵێ کەللا بەل ڕانە علی قلوبهم ما کانوا یکسبون، ئەوەی مەکە، بەڵکو ڕاوەستە بەبێ ئەوەی هەناسەی وەربگری و هەناسەی بدەیتەوە. کلا بل ران علی قلوبهم ما کانوا یکسبون. بەو شێوازەی ئەم چوار شوێنەمانەیە سەکتەی تێدا بکەی وەکو پێویستە بخوێندرێتەوە. و هەروەها هەر ئەو تێبینیەش باسکەین لە نێوان سوورەتی ئەنفال و سوورەتی تەوبە دەتوانی سەکتەی تێدا بکەیت. لە نێوان سوڕەتی ئەنفال و سوڕەتی تەوبە، کە سوڕەتی تەوبە یەکێک لەو سوڕەتانەیە بە بسم الله الرحمن الرحیم دەست پێ ناکات. یەک سوڕەتمانێ لە قورئانی پیرۆز کە بسم الله الرحمن الرحیم دەست پێ ناکەی، سەرەتا یەکسەر ئاەتەکە دەست پێکەی اعوذ بالله من الشیطان الرجیم براءة من الله ورسوله الى الذين عاهدتم من المشركين. بەڵام ئەگەر هاتو ئەمە بەردەوامی لە قیڕاءەی سوڕەتی ئەنفال ما خوێن کۆتایی هات گەیشینە سوڕەتی التوبە، یەکێک لە حاڵەتەکان پێویستە تۆ سەکتە بکەیت یان ئەوتا وەقف بکەیت یان ئەوتا ئیقلاب بکەیت. ئێستا هەرسێکی تەطبیق دەکەین. تەڵەبە پرسیار دەکەم مامۆستا ئەم سورەتی تەوبەی چۆن بخوێنمەوە لە کاتی بەردەوام؟ یەکێک لە قیراکان ئەوەیە شێوازەکانی ئەوەیە تۆ چ بکەیت؟ سەکتەی بکەیت. ئەوە خاڵی یەکەم. واتە کۆتای ئاەتەکە پێ دێ سورەتی ئەنفال إن الله بكل شيء عليم براءة من اللە ورسوله الی الذین عاهدتم من المشرکین. چ بوو یەکەم؟ سەکتە. شێوازی دووەممان لێرە چیە؟ ئەحتیاتی خۆت بەس وەقف دەکەی، بەس وەقف کە. وەقف چیە؟ پێناسەکەی بریتە لە گرتنەوەی هەناسە بەڵام بە نیەتی بەردەوام بوونی قورئان خوێندن. یعنی ڕادەوەستی هەناسەی وەردەگری و هەناسەی دەتێ و بەردەوام دەبی لە قیڕاعی، بەڵام قەتع نیەتت وایە کۆتایی پێدێنی. سە بۆ نە سوڕەتێک دەخوێنی کۆتایی پێدێنی نیەتت وایە، یا لە ئاەتێک بۆ نمونە لە کۆتایی جوزئەکە لە کۆتایی لاپەڕەکە، بەڵام بە نیەتی وازهێنانە. بەڵام لێرە بە نیەتی بەردەوام بوونە، ئەتوو بەردەوام دەبی وەقف دەکەی ڕادەوەستی. جا ئەوە یەک لە حاڵەتەکان. دووەم حاڵەت ئەو یەکەم گوتمان سەکت، دووەم حاڵەت وەقف. وەقفی دەکەین واتە ڕادەوەستی إن الله بكل شيء عليم براءة من الله ورسوله. وەقف دەکەی ڕادەوەستی بەسمەلەی ناخوێنی، بەسمەلەی ناخوێنی. حاڵەتی سێمان ئەوەیە إن الله بكل شيء عليم، بۆ خۆی تەنوینە علیم. باشە نونی ساکین ئەگەر بگاتە بائی گوتمان دەبتە چ؟ نونەکات کۆ بائی بە دوو دەهات گوتمان دەبێتە چ؟ ئیقلاب. خین دیتمان کەواتە ئێستا تۆ دەبی ئیقلابەکی لێرە بکەیت، میمەک ڕەش دەبتەوە دەبتە ئەو نونە دەکەینە میم. کەواتە چۆن بخوێنە؟ هەناسەکی درێژ هەڵدەمژی چونکە بۆ ئاەتەکە درێژ دەبێت ئەو کاتە وەصل دەکەی. إن الله بكل شيء عليم براءة من الله ورسوله هەتاکو کۆتایی ئاەت. کەواتە علیم دوو حرەکە لەسەر میمەکەی دەمینێ وەکو ئیقلابەک. وازحە هەرسێکی؟ کەواتە بەو شێوازەی تۆ دەتوانی سوڕەتی ئەنفال لەگەڵ تەوبە بەو شێوازەی بخوێنیتەوە. یان هاتوو ئەگەر هاتوو تۆ لە ناوەڕاستی سوڕەتەکە دەست پێ کرد والله اعلم هیچ ئیشکالش تێدا نییە بەسمەلەی بخوێنی. جا سەکتێکی ترمانێ لە سەکتەکان کە لە سوڕەتی الحاقەیە دەتوانی ئەویش سەکتی بکەیت لەبەرئەوەی ئەلێرە حەرفی سین کرایە کۆتای ئاەتە، کۆتای ئاەتە ما أغنى عني مالية، مالية لەگەڵ هلك عني سلطانية چمانەیە؟ سەکتەمانە. دەتوانی سەکتەی بکەیت و دەتوانی ئیدغامیش بکەیت. دەبتە ئیدغامی چ؟ لە ئیدغامەکان باسمان کردیە هەردوو ها دەبتە ئیدغام ئیلاقات الحروفەکان دەی دێ بەبیر بێتەوە. چوار. متماثل لۆ چکە حرفی ها ها یەک مەخرەجیانە یەک سیفەتیانەیە بەویش دەخوێندێتەوە. ما أغنى عني مالية هلك عني سلطانية هەردووکم لێکدا بەڵام ئەگەر سەکتەی بکەم ما أغنى عني مالية هلك عني سلطانية وەقفە چی؟ واتە سەکتەیەک دەکەیت بەبێ هەناسە وەرگرتن و دانەوە. وازحە ان شاء الله؟ هەم دەتوانی سەکتی بکەی هەمی دەتوانی ئیدغامی بکەی. ئەوەش لێرە سێ شێوازمان هەبوو، هەم دەتوانی وەقف بکەی و سەکتەی بکەی، دەتوانی ئیقلابیش بکەی. ئەوە بابەتی سەکتە بوو، بەڵام ئاگاداری ئەو چوارەی یەکەم بە کە لە ڕیوایەتی خۆمان لە ڕوایەتی حەفز دەتوانی هەر چواری بە واجبی باشتر و چاکتر وایە تۆ هەر چاری سەکتەی تێدا بکەی و لە سوڕەتی کەهف یاسین قیامە المطففین. ئێستا دەچینە سەر بابەتێکی تر کە بابەتی جۆرەکانی وەقف. یەکێک لە دینگەکانی زانستی تەجوید وەستانە لەسەر ئایەتەکان. لۆ؟ چونکە مانای ئایەتەکان ئەگەر بی تێک دەچێت. چۆن گوتمان مەخارج و سیفەت مهمە، لۆ مهمە؟ چونکە مانای ئایەتەکان تێکەڵ دەبی. عسى، عصا، حرفی سین و صاد ئەگەر سیفەتەکان جیای نەکەیتەوە مانای ئایەتەکان تێکەدا. بە هەمان شێوازی وەقفیش مانای ئایەتەکان تێکەدا، وەقف و ئیبتیدا. هەر لۆیە ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لەسەر ئەو ئایەتەی وەڕەتیل القورئان تەرتیلە پرسیاری لێ دەکەین، پرسیاری لێ دەکەن، چ دەفەرمێ؟ دەرێ معرفة الوقوف، یەکێک لە تەعبیرەکانی واتە حەقدانی پیتەکان و شێوازی و چۆنیەتی وەستان لەسەر پیتەکان. شێوازی وەستان لەسەر کەواتە بابەتەکی گرنگە. هەروەها ئوم سەلەمە دایکمان دەفەرمێ لە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ڕیوایەت دەکات دەفەرمێ خوێندنەوەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە شێوازە بۆ وەستاوە. ئێستا بۆ نمونە هەر لە حەدیسەکەی دەفەرمێ پێغەمبەری خوا بەو شێوازەی قورئانی خوێندیە الحمد لله رب العالمین، یعنی وەقفی کردیا الرحمن الرحیم ثم وقف، واتە وەستایە، کەواتە وەستانی کردە. بۆیە بابەتی وەقف بابەتێکی گرنگە. و دێنە سەر بابەتێک جۆرەکانی وەقف، اختیباری، اختیاری، اضطراری. واروە هەندێک لە کتابەکانیش خاڵشکە زیاد دەکەن دەفەرمونون ئینتیظاریش. بانەر مامۆستا لەندە کتاب چارە. ئینتیظاری لێرە دەست پێ دەکەم. ئینتیظاری لە بۆ ڕیوایەتەکان بەکاردێ، یعنی دروستە کابرا ئەو کەلیماتە بە پێنج وەجه دەخیندێتەوە، شەش وەجه دەخیندێتەوە، یەک وەجه دەخیندێتەوە، دوو وەجه دەخیندێتەوە، لەسەر ئەو کەلیمەی ڕادەوەستی تەطبیقاتی قیراءەکانی تکە دەکات. ئێستا بۆ منە ئەومان هەیە محمود عەبدولباسط هەیتی إذا الشمس كورت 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 ها بە شێوازەکان دەخوێنێتەوە لە خۆی لەسەر ئەو کەلیمەیە. لەوانەیە وەقفەکە مانایەکەی جوان نەدا لەوەی کە ڕادۆسی یان لە شوێنێک کە ڕادۆسی ئەو کەلیماتە بە چەند شێوازێک دەخوێنێتەوە، بەڵام دروستە ئیشکال نیە لۆ، چونکە ئەوە دەیەوێ ئەو کەلیماتانە بە شێوازی تکە و شێوازی تکە بخوێنێتەوە کە جیاوازە لە ڕیوایەتەکان، کە ئەوە پێی دەگوترێ ئینتیظاری، کە تو چاوەڕێ دەکەیت بە شێوازێکی تر بخوێنێتەوە. جا ئیختیباری، ئیختیباری لۆ ئەوەیە کەوا کەسەک بیەوێ تەڵەبەکەی خۆی فێر دەکات، دەرێ لێرە ڕاوەستە، ئیختیبار دەکات، تاقیکردنەوەی پێ دەکات، بزانێ ئایا دەزانی ڕاوەستی یان نا، فێری دەکات. حاضر، حاضری، لە کاتی وەسڵکردنێ یاکە ناخوێندرێتەوە، بەڵام کاتی وەقفەی یاکە دەخوێندەوە. حاضری، ری، بۆیە مامۆستاکە دێت تەڵەبەکە لێرە ڕاوەستە، سەماواتی تونی، دێ لێ ڕاوەستە، سەماوات ڕاوەستە، ئیتونی کو دەست پێ دەکەی؟ ئەتونی، ئوتونی، ئیتونی کو دەست پێ دەکەی؟ یعنی دەوێت تەڵەبەکەی تاقی کاتەوە زانی لەوێ دەست پێ بکاتەوە یان نا. لەوێش دروستە لە بۆ فێرکردنە. ئینتیظاریش بە مانای ناچاری دێ، پشمینەکە، کۆخەکە، گریانەکە، یان هەر حاڵەتێکی تر هەناسەت نامینێ، ئەوەش دروستە بۆ شێوازی کە ڕادۆستی و پێی دەگوترێت حوکمی چیە؟ ئینتیظاری دروستە لەبەرئەوەی ناچاری بۆ منە پشمینەکە حاڵەتەکە کە لێ لەو سەر ئەو کەلی، بەڵام هەوڵ دەی چاکترێ هەناسەکی باش هەڵمژی بۆ ئەوەی تووشی ئەو حاڵەتەی نەبی و حاڵەتی ناچاری نەبی لەوێ ڕاوەستی، بەڵکو لە شوێنێک ڕاوەستی کە مانایەکی جوان ببەخشێت. ئەوەی ئێمە قسەی لەسەر دەکەین ئەوەیە کە وەقفی ئیختیاریە، ئارەزوومەندانەیە، بە ئارەزووی خۆ لەسەر کەلیمەک ڕادەوەستی. جا ئەگەر بە ئارەزووی خۆ لەسەر ڕاوەستی مشکلی هەناسەت نەبی دەبێتە دوو بەش، بەشێکیان جائیزە بەشێکیان غەیر جائیزە. جائیزەکەمان. دەبێتە چەند بەشێک. بۆ نموونە یەکێک لە بەشەکان ئەوەیە کە وەقفی تامە یان وەقفی کافیە یان حەسەنە. بەڵام لێرەش قەبیحمانەیە، ئەقبەح من القەبیحمانەیە کە غیر جائزە. دێن ئێستا یەک بەیەک نمونەی دێنینەوە تەطبیقی دەکەین لەسەری. جا جائیز کە وەقفی تام، کافی، حەسەن، دەتوانین بڵێین وەقفی تام یان تەواوترینی پێ ببەخشی، یان وەقفی کافی برێ تەواوی پێ ببەخشی ناوەکە، یان وەقفی حەسەن وەقفی ڕێک باشی پێ ببەخشی ناوەکە، مشکلەمان لە ناوی نییە. برێ مامۆستا وەقفی حەسەن یعنی ڕێک، یعنی باش، ئیشکال لە ناوەکەی. کافی لە جێ دەتوانی بڵێ وەقفی تەواو، یان بۆ نمونە تام تەواوترین، باشترین، چاکترین کە لەوێ. ئێستا پێناسەیان دەکەین بزانین تام چییە، کافی چییە، حەسەن چییە. دووبارەی دەکەمەوە، وەقفەکان پەیوەندی بە مانای کەلیماتەکانەوەیە. دەبی تۆ بزانی مانای ئایەتەکە بۆی بزانی ئایا مانایەکی جوان دەبەخشێت یاخود نا، و پەیوەندیشی بە زمانی عەڕەبیەوەیە. یعنی ئەگەر بۆ نمونە لایەنی زمانی عەڕەبی قەواعدی عەڕەبی باش نەزانی لەوانەیە ئیشکالێکی لۆ دروست کە لۆ، چونکە پێناسەکان بەو شێوازەیە. فعل و لە دوی فعل چ دێ؟ فاعل دێ. لە دوی فاعل چ دێ؟ مفعول به دێ. مضاف لە دوی مضافی مضاف الیه دێ. جار جار ها مجرور. کەواتە تۆ دەبی بزانی کاتێک بۆ نمونە حرفەکی جەڕ دێ لە دوی چ دێ؟ اسم مجرور دێ. بۆیە پەیوەندیان بە یەکتری وەیە، وهەروەها لە ڕووی ماناشەوە. جا پێناسەی تام بریتیە وەستان لەسەر وشەیەک، یعنی تۆ لەسەر وشەیەک ڕادەوەستی مانای تەواو، ماناکەی تەواوە، هیچ ئیشکالێک تێدا نییە. لە ڕووی چ؟ لە ڕووی ئیعرابی و لە ڕووی واتاوە هیچ ئیشکالێک نییە، مانایەکی مەزبوط دەبەخشێ، واتا پەیوەندی بە دوای خۆیەوە نییە. ئەو ئاەتە کە تۆ ڕادەوەستی هیچ پەیوەندی بە مانایەکی خۆ، یعنی ئاەتەکەی پاشەی وە نایە. بۆ نمونە دەخوێنەوە بسم الله الرحمن الرحیم، لە ڕووی واتاییەوە و ئیعرابیەوە پەیوەندی بە پاشە خۆیەوە نییە کە سوڕەتەک دەست پێ دەکەی یان ئەوە، یاخود بۆ نمونە سەرەتای هەموو سوڕەتەکان کە دەست پێ دەکەی لەگەر بیدایەتی سوڕەتەکان کۆتایی سوڕەتەکان هەمووی دەبتە وەقفی تا کە ئێستا دێن نمونەکان تەطبیق دەکەین. بەس ئاگداری پێناسەکەی بە بریتیە وەستان لەسەر کەلیماتێکی قورئان، لەسەر وشەیەک کە ڕادۆستی لە ڕووی مانا واتاییەوە، چ واتا ئیعرابیەوە قەواعدی عەڕەبی، و لە ڕووی ماناییەوە هیچ پەیوەندی لەفظیەن و مەعنەویەن پەیوەندی بە یەکتریەوە نییە. ئەوە یەک. وەقفی کافی وەستان لەسەر وشەیەک کە واتایەکی دروست دەبەخشێت، واتاکەی تەواوە مەزبووتە، بەڵام لە نێوان خۆی و دوای خۆی چ هەیە؟ پەیوەندیەکی مانایی هەبێت. مانا مەوزوعەکە تەواو نەبووە، چیڕۆکی ئەو پێغەمبەرەی تەواو نەبووە، قەسەسی بۆ من ئەو بابەتەی تەواو نەبووە، پەیوەندیەکی مانایی هەیە، سیفەتە ئیماندارەکان تەواو نەبووە. نەک لە ڕووی ڕێزمانی، لەوانەیە لە ڕووی ڕێزمانیەوە پەیوەندیەکی هەبێ یان نەبێت، بۆیە پەیوەندیەکی مانایی هەبێت نەک پەیوەندیەکی ڕێزمانی، یان پەیوەندیەکی ڕێزمانی نییە. وەقفی حەسەن وەستان لەسەر وشەیەک، وەستان لەسەر وشەیەک کە تەواوە و ماناشی تەواوە، بەڵام پەیوەندی بە دوای خۆیدا هەیە لە ڕووی ڕێزمانی واتاییەوە، لە ڕووی ڕێزمانی واتاییەوە پەیوەندی بە دوای خۆیەوە هەیە. کەواتە هەمووی پەیوەندی بە ماناوەیە. دووبارە دەکەینەوە، هیچ پەیوەندیەکی و ئیعرابی واتاییەوە لەفظیە و مەعنەویە پەیوەندی پێوە نیە. ئەو وەقفی تامە. هی وەقفی کافی بۆ نمە زۆر زارەوەی وەقفی کافی لە قورئانێ ئەو جیمەکەیە، یعنی وەقفی جیمەکە بۆ نمە تام لەوانەیە میمە بچووکەکە، ئەو میمە بچووکەی لەسەر کەلیماتەکان، ئەجە تامی موتڵەقمانەیە یان تامی بۆ نمونە چەند جۆرە تامێکمان هەیە دەتوانی لەسەری بوەستی، هەندێکیان بە واجبی. جا وەقفی حەسەن وەستان لەسەر وشەیەک تەواوە کە مانایەکی تەواوە، بەڵام پەیوەندی بە دوای خۆیەوە هەیە. یعنی لێرە پەیوەندیکی مەعنایی هەیە، پەیوەندیکی مەعنا لێرە، بۆیە نەک لە ڕووی ڕێزمانی و واتای. ئێستا دێین تەطبیقاتی دەکەین. مامۆستا لە پێناسەکانی تێنەگەیشت، تەڵەب بێ دێن مامۆستا تێنەگەیشت. باش مادەم تێنەگەیشتی لەگەڵم بە لەگەڵ تەطبیقاتی. ئێستا دێین تەطبیقاتی ئەو ئاەتانە دەکەین بۆ ئەوەی جوانتر تێبگە ئینشاءڵڵا و ئیشکال لە بابەتی وەقفەکان نەمێ. بۆن وەستانی تەواو کە گوتی بوو لە وەقفی چ بوو؟ تام. خوای گەورە دەفەرمێت لە سەرەتایەکانی سوڕەتی البقرە کاتێکەوە دەفەرمێت ئایەتی یەکە تاوەکو ئایەتی 5 مانایەکی تەواوە، هیچ پەیوەندی بە ئایەتی پاشە خۆیەوە نییە. کۆمەڵێک سیفات باس دەکا خوای گەورە. ئەوجە لە کۆتای ئایەتەکە دەفەرمێ اولئک علی هدی من ربهم و اولئک هم المفلحون. لێرە ستەکەی وەقف. ان الذین کفروا یعنی هیچ مانایەکی هەم ڕێزمانی هەم واتاییەوە پەیوەندی بۆن یەکسەر خوای گەورە لێرە باس دەکات سیفەتی ئەوە ئیماندارانە ئەوە دێ یەکسەر باسی کافرەکان دەکات ان الذین کفروا سواء علیهم ئانذرتهم ام لم تنذرهم لا یؤمنون. کەواتە پەیوەندی بەوە نییە ئەو بابەتێکی زیاد یان کۆتایی قەسەسەکان کۆتایی پێدێ بابەتەکە دەگۆڕدرێ. هیچ ئیشکالەکی نییە تۆ لەوێ کە وەقف بکەی ئەوە وەقفەکە. نمونەی دووەمە وەستانی لەجێ. وەستانی لەجێ ڕادۆسی سواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. کاتێک کە وەقفت کرد ئەوە چ جۆرە وەقفەکە؟ وەقفی لەجێیە. وەقفی لەجێ گوتمان یعنی وەقفی کافی. وەقفی کافی. پەیوەندی چ مایە؟ هێشتا مایە. لا یؤمنون چیت کە خوای گەورە کە وەسفیان دەکا ختم الله على قلوبهم. کەواتە مانای چ هەیە؟ پەیوەندیی مانایی لەگەڵ پاشە خۆی هەیە. ئەو پەیوەندیی نەبوو هیچ ئیلاقی نە لە ڕووی ڕێزمانیەوە لە ڕووی ماناوە. لێرە پەیوەندیەک مایە، پەیوەندی چێ مانایی، پەیوەندیی مانایی. لا یؤمنون ختم الله على قلوبهم وعلى سمع وعلى أبصارهم غشاوة. باش وەستانی باش، وەستانی باش دەبتە چ؟ وەقفی حەسەن. وەقفی حەسەن بۆ نمونە کاتێک کە گوتمان وەقفی حەسەن مانایەکی تەواو دەبەخشێت بەڵام هێشتان تەواو نەبووە ماناکەی، مانایەکی جوانیشە. بسم الله کاتێک کە تۆ لێ ڕادۆسی بسم الله مانایەکی تەواو یان نا؟ مانایەکی تەواو بسم الله بە ناوی خوا. بەڵام چمە کۆمەڵێک سیفەتی تکە بسم الله چ؟ الرحمن الرحیم. لۆیە زانایان دەفەرموون ئەگەر هاتوو ماناکە مەزبوط بوو دەتوانین لە پاشە خۆی دەست پێ بکەیەوە، بەڵام جوانتر و باشتر و چاکتر وایە بچیەوە بیدایەتی دەست پێ بکەیەوە کە لێ ڕاتوانین ڕاوەسی ئێستا توانین ڕاوەسی بڵێ بسم الله، بەڵام جوانتر و چاکتر وایە چە بچیەوە بیدایەتی دەست پێ بکەیتەوە بسم الله الرحمن الرحیم. ئەوە چاکتر و باشتر. یان بۆ نمرە الحمد لله وەقفەکی حەسەنە، بەڵام ئەگەر بەردەوام بی سا رب العالمین جوان دەست پێ بکەی بیک دەگەڕێمەوە الحمد لله رب العالمین. وإنكم لتمرون عليهم مصبحين. تەمەشا ئەو ئاەتە بکە، ئاەتەکە جیایە. سە بۆ نمونە لێرە کاتێکەوە کۆتایی ئاەتەکە وإنكم لتمرون عليهم مصبحين. خوای گەورە لەو لێرەدا دەفەرمێت ئێنگۆ بەسەر ئەو شوێنانەدا دەڕۆن کە باسی قەومی والله أعلم لوطە کە خوای گەورە غەزەبی لەسەر داگرتن بەسەر ئەو قەومەی ئەنگۆ تەمەشایان دەکەن و پەندوانیان لێوە ناگەن وإنكم لتمرون عليهم مصبحين. بەوێدا دەڕۆن مصبحين بەیانیان وبالليل کەتیتە ئاەتەکەی دواتر. کەواتە ئێستا مصبحین ڕاوەسی ئیشکالێک نییە، کۆتا ئاەتە. بەڵام ئەگەر جوانتر و چاکتر و باشتر وایە چ بکەی؟ پێکەوە بخینی. وإنكم لتمرون عليهم مصبحين وبالليل. وبالليل کە ئەگەر ڕاوەستی وەقفەکە جوانتر دەبی. ئەوجا وبالليل أفلا تعقلون. بۆ ئەوەی فکر کەنەوە بیر بکەنەوە بە سبەینان و بە شەوانەت و بەو شوێنەدا دەڕۆی فکر کۆ کە خوای گەورە چی بەسەر ئەو قەومە زاڵمەی داهینایە کە شرک و لە بۆ خوای گەورە بڕیاردا. بۆیە مانای ئاەتەکان بەو شێوازە وإنكم لتمرون عليهم مصبحين لە بەیانیان و ئێواران. کەواتە لێکدانەکە چاکتر و باشتر وایە بچی و بیدایەتی دەست پێ بکەیتەوە بۆ ئەوی مانایەکی تەواو ببەخشێت. جا لە وەقفی ناشرین وەقفی چ بوو؟ قەبیحمانەیە، یعنی مانایەکی جوان نابەخشێت، گوێگر هەڵە لێکدانەوەی لۆ دەکات یاخود هەڵە لی تێدەگات کە لە کاتێک کە لەوێ ڕادەوەستی مانایەکی جوان نادات و نابێت لەوێ ڕاوەستی. سا بخوێنیتەوە الحمد لله رب رب چ؟ رب العالمین. یعنی لێرە تو نابی وەک بوەستی، نادروستە. بۆ نمونە نادروستە، جائز نییە تو لێ ئەوە لۆ وەقفەکی قەبیحە، ڕێک نییە. الحمد للە یان لێرە ڕاوەستە الحمد للە کاتێک کە دەست پێ کردو تەواو برێ ناوی برێ الحمد للە رب ئەخە ڕەب چ رب العالمین بۆ شێوازە یان بۆ منە لەوێ ڕاوەسی إن الله لا يغفر لەوێ وەقف کەی ئەو دەبتە وەقفەکی چ قبیح ناشرین ناڕێک بەڵکو پێویستە دەست پێ بکەوە إن الله لا يغفر أن يشرك به. إن الله لا يغفر خوای گەورە لەوانە خۆش نابێت. ئەخە لە چێ؟ ها؟ إن الله لا يغفر لە کەس خۆش نابێت. لا يغفر بەڵام لە چ؟ أن يشرك به. خوای گەورە لێرە دیاری کرد ئەو کەسانە کەوا شرکیان لە بۆ خوای گەورە بڕیاردا. یان ئاەتێکی تر بۆ نمونە وەقفێکی قەبیح یا ایها الذین آمنوا لەسەر وشەی سەڵات ڕاوەستی ئەلی ڕاوەستی کە مانایەکار عکس دەداتەوە خوای گەورە فەرمان بە ئیمانداران دەکات کەوا نوێژ بکەن ڕۆژی بگرن بەڵام لەو ئاەتە یا ایها الذین آمنوا ئەی ئەو کەسانێکەوە باوەڕتان هێنا بە خوای گەورە دەفەرمێت لا تقربوا الصلاة نزیکی نوێژ مەکەون ئایا خوای گەورە مەبەستەکە وایە لەو ئاەتەی ئەگەر لێی ڕاوەستی، یا ایها الذین آمنوا لا تقربوا الصلاة، ئەی ئەو کەسانە ئیمانتان دێناوە نێزیکی نوێژ مەکەون. شتی وا هەیە ناو قورئانێ؟ لۆ چکە وەقفەکەت ناشرینە، وەقفەکەت ناشرین لێرە پێویستە چ بکەی؟ بەردەوام بی لەو ئاەتی لێ ڕانەوەستی. يا أيها الذين آمنوا لا تقربوا الصلاة وأنتم سكارى ئەگەر هاتوو ئێوە چ بوون؟ سەرخۆش بوون، بێهۆش بوون. یەکێک لە قۆناغەکانی مەرحەلەی حەڕام بوونی مەشروباتە ئارەقە سەرخۆشکەرەکەنە بۆیە یەکێک لە مەرحەلەکان ئەوەیە ئێستا کۆمەڵێکیش بە دیار کەتنە دەڵێن ئەگەر بێت و پاش عشایان بخۆیەوە ئەوە لەو ئاەتی تەڵ على اساس ئاەتی تطبیق دەکەن ئەوە هیچ ئیشکالێک نەتو ئەزانی مادەم نوێژ عشایت کردیا بخۆی تاسمێنێ بەرد دەدا لۆیە ئاگادار بین مەفهومی خوای گەورە لێرە ئاەتەکە بەو شێوازەیە یا ایها الذین آمنوا لا تقربوا الصلاة وأنتم سكارى هەتا کۆتایی ئاەتەکە بەو شێوازە ئەوە مانای ئاەتەکانە ئاەت گەل زۆرە دەتوانی لەسەر هەموو ئاەتەکان تطبیقکەی ئەو بابەتانە پەیوەندی بە وەستانەکانی قورآانی پیرۆز زۆر جاروەیە ئێستا هەندێک نیشانەشت پێ دەڵێن بۆ ئاسانکاری تەڵبە هەیە پرسیار دەکات دەڵێ مامۆستا ئەمن نازانم مانای ئاەتەکان ڕاوەستم یان تێناگەم لە قورئانێ شارەزاینە کۆمەڵێک ئامراز هەیە کۆمەڵێک هێما هەیە بۆ ئاسانکاری بیان ناسیتەوە احتیاطی خۆت وەگری لەو هێمایانە لە ناو قورئانێ هەیە وەکو هێمای وەقف جا من لە مصحفێکەوە لە بۆ مصحفێک دەگۆڕێ لە ڕیوایەتەکەوە بۆ لە قارئەکە بۆ قارئەک دەگۆڕێ جاروێ لێ ڕادۆسیان لێ ڕاناوەستی ئەوە خیلاف زۆر هەیە لە بابەتی وەقفەکان چونکە پەیوەندی بە مانای ئایەتەکانەوە هەیە. جا هەندێک نیشانە هەیە بۆ ئەو میمە بچووکە ئەو وەقفی تامە مطلق واتە پێویستە تۆ لەسەر ئەم میمە بچووکە ڕاوەست ئەو شێوازی بۆ شێوازی لە قورئانێ دەنووسرێ بۆ شێوازی دەنووسرێ لە قورئانێ کە پێویستە تۆ ڕاوەستی ئەو پێی دەگوترێ وەقفی تام یعنی وەستانی پێویست جیمەکە وەقفی لە جێ کافیە گەیاندنیش دروستە یان دەتوانی بڕۆی دەتوانی ڕاوەستی جایزە ئە دروستە هیچ ئیشکالەکە تێدا نییە دەتوانی هەم بڕۆی و هەمیش ڕاوەست لایەکە وەستانی قەدەغکراو یعنی باشتر و چاکتر و ئەتو لێ ڕانەوەستی بڕۆی بەردەوام بی بەردەوام بە لەو ڕاوەست کاتێک لەسەر کەلیماتێک ئەو لایە دیت بەردەوام بە واتە ڕاوەستانەکە باش نییە بڕۆ بەردەوام بە لە قیراکە لەسەر ئەو کەلیمەی ڕامۆست قەلا وانی وەستان لەسەری تەواو وەستانەکە تەواو و گەیاندنیش دروستە بەڵام چاکترە بوەستی یعنی لەمە باشتر و چاکتر وایە بوەستی لەسەر ئەو کەلیماتێکە قەلای لەسرە ڕاوەستە باشترە نەگەوی لەسەر کەلیمەکەی ڕاست دوایی ڕاوەستی ئەوە باش نییە لەوانەیە ماناکە تێک بچی. صلە یان صلە گەیاندن چاکترە لە وەستان. ئێستا ئەوە عەکسی یەکترین ئەو دووە ئەو دووە پێچەوانە یەکترینە. لێرە باشترە چاکترە چ بکەی؟ بڕۆی بەردەوام بی وەکو لایەکەی لایەکە بەقوەتر لەوەی ها ئەوە بەقوەترە ئەوە ڕانەوەستی باشترە ها بڕۆی بەڵام لێرە دەکرێ و باشتر و چاکتریش وایە لە گەیاندن بەردەوام بی واتە وەسەکەی سینەکە تازە باسمان کرد بە مانای سەکتە دێ ئەو سینە لاندێک لە کەلیماتەکانە بریتە لە برینی دەنگ بۆ ماوەیەکی کەم جا تەڵەبە هەیە لێرە لێ تێک دەچی دوو جۆرە سینمانەیە. چ و چ مامۆستا ئەحمەد؟ یەکەمیان گوتمان ئەو سینە پێی دەگوترێت چ؟ سەکتە. سینی دووەم چییە؟ سین دووەم لەسەر سەکان دەکرێنە دەر. ناو پیتی سادیە یان جابێ لە ناو پیتی سادیە یان لە ژێریتی ئەو سینە لە ناو کەلیمەیە ئاگدار بە ئێرە لە کۆتایی کەلیمەکە دێ ئێرە ناو پیتەکەیە ئێستا بۆ منە بەس بۆ بەس طە بەس بۆ نمونە طە ئەلێرە سینەکرا بەس طە لەسەر ئەو سادەی ئەو سینەکرا ئەوە ئەو جۆرە سینە ئاگادار بە مەبەستی سەکتە نییە تو لێرە برێ بەس بۆ سەکتەی بکەی لێرە شتی وامان نییە نا کەلیمە پێکەوە دەخێنرێتەوە جا هەردووکی دروستە تاین برێ بەس بۆ بالمسيطر بە صاد و سینی هەردوو ڕوایە دروستە و جائزە ئیشکالە چی تێدا نییە هەم دەتوانی بە صادی بخینی هەم دەتوانی بە سینی بخینی بەڵام باشتر و چاکتر وایە بە چانی بخینی ئۆکەی سەری چا کامەی لەسەرێ بوو ئەوەی دەخوێنیەوە باشە برای بەڕێزم ئەگەر سین کرابوو بە سین بخوێنە کامەی لەسەر ئەوە بوو ئەولاترە بخوێنیتەوە ئەوە بابەتی وەقفەکان کە پێویست و گرنگە جا هەر شێوازێک لە وەقفەکان هاتە پێشت تۆ پێویستە تەطبیقی بکەیت و هەڵەی تێدا نەکەیت کاتمان ماوە نیو سەعات وەق ئیبتیداش دەست پێ بکەین با ئیبتیداکەش بۆ منە عینەن شێوازە لەو شێوازانێکەوە خوێندمان بە سەرعیە بەسەریدا بڕۆین ئیبتیدا واتە دەست پێکردن کاتێکەوە دەست پێ دەکەی لە چێنە ڕا دەست پێ دەکەی ئایا دەست پێکەکی ناشرینە جوانە ڕێکە عینەن هەمان ئەو قسانە کە پێشترێ کردمان لە وەقفی لە چێنە ڕادۆستی کاتێک کە دەست پێ دەکەیت و ئایا دەستپێکەکی جوانە ڕێکە ناشرینە عەینەن حوکمی وەردەگری جا دەستپێک دوو بەشمانەیە ئیختیباریمانێ مامۆستا لەوێ ڕات دەگری درێ دوو کەلیمە کو دەخینەوە یان ئەوەتە ئیختیاری ئارەزوومەندانە لە ئیختیباری کۆمەڵە کەلیماتمانەیە پێویستە قورئان خوێن خۆی لێ شارەزاکە بە تایبەتی ئەوەندە کەلیمەی کەوا نووسیتمان هەڵەی تێدا نەکەی الذی تومینە کو دەست پێ دەکەیتەوە ئوتومینە ئوتومینە یعنی غەڵەت نەکەی یان قل اللهم مامۆستا لۆ اختیباری لۆ تاقیکردنەوە پێ دەرێ لە وشەی ئەوەی دەست پێ بکە لە پاش قولەکەی بۆ دەست پێ بکە کو دەست پێ دەکەی اللهم قل اللهم إني امرؤ هلك کو دەست پێ دەکەی ئینەکە ڕاگرە إني امرؤ إني امرؤ إني امرؤ و هەروە فقالوا ابنوا کو دەست پێ دەکەی فقالوا لادا دەرێ مامۆستا حەرفی سێیەمی ضەمەیە کەواتە دەی بە ضەمەی دەست پێ بکەین نیە ئوبن و نا لێرە تایبەتە ئیبن و ئیبن و دەچینەوە سەر ئەسڵی کەلیماتەکەی بەو شێوازەیە یان ئەنیمشو لە سوڕەتی سادی هاتیە کو دەخوێندرێ مامۆستا حەرفی سێیەمی ضەمەیە ئێستا یاسایەکەیە تەڵەبەکان زۆر جار دەرێ مامۆستا بشە حەرفی سێیەمی دەکەین ئەگەر ضەمە بوو کەسرە و فەتحەی بە کەسرە دەخینتەوە ضەمەشی بە ضەمەی دەخینتەوە ئێستا کو دەخوێنتەوە درێ ئومشو غەڵەتە ئومشو لۆ ئیختیباری مامۆستا تەلەبەکەی فێر دەکا ئەگەر لەوێ دەست پێ بکاتەوە چ بخوێنی ئیمشو ئیمشو یان ئەصحاب الئەیکە ئەلیکە ئەصحاب الئەیکە ئەلیکە یان سەماواتی تونی ئیتونی بە تەڵەبەکەی دەری لێرە دەست پێ بکە کەواتە ئەوە لە بۆ تاقیکردنەوەی قوتابیەکەی ئایا بزانین قوتابیەکە لێ دەزانی دەست پێ بکاتەوە یاخود نا ئەوە پەیوەندی بە ئەسلی کەلیماتەکانەوەیە بۆیە جاروەیە کەلیماتەکە ئەسلی ثلاثیە یان ڕوباعیە دەچینەوە سەر ئەسلی کەلیمەکە جا هەڵبژاردنی دەستپێکردنەوەکی جوان و ڕێکوپێک بزانین چەند جۆر عینەن بە هەمان شێواز هەم دروستی هەیە هەم قەبیحی هەیە وەستانێکی تەواو کافی لە جێ یعنی بە مانایەکی ڕێک و پێک دەست پێ بکەی نەک بە مانایەکی ناشرین ئەتوو دەست پێ بکەی بۆیە دیسان پەیوەندی بە مانایەکانەوەیە کە پەیوەندی بە کەلیماتەکانەوەیە مانای ئاەتەکەوەیە هەندێک نمونە دەینەوەکەوە دەستپێک تێدا ناشرینە قەبیحە و بۆ ئەوەی بزانی کەوا دەستپێکی قەبیحی شەیەت و بتوانی دەست پێ بکەی یەک لەو ئاەتانە کە خوای گەورە دەفەرمێت لقد سمع الله قول الذين قالوا إن الله فقير ونحن أغنياء سا نحن أغنياء بخۆی وەقفی تامە بەڵام ئایا تەڵەبەک ئەگەر بێت و لێرە دەست پێ بکە برێ لقد سمع الله قول الذين قالوا ئەو ڕاوەستا. ئەوجا دەست پێ بکە إن الله فقير ونحن أغنياء. دەکرێت بڵێ إن الله فقير ونحن أغنياء؟ دەکرێت دەست پێکا؟ نا. چێ وەدەرێ؟ قول الذين قالوا لە بۆ وان بگەڕێنەوە ماناکەی بە مەزبوطی بخوێنەوە. بڕۆ بیدایەتی ئەگەر لەوێ ڕاوەستای هەناسە دەما لێرە دەست پێ مەکەوە یەکسەر بڕۆ یان دەتوانی قول الذين قالوا میمەیە مانایەکی جوان نادا لە ئینەی دەست پێ بکەیتەوە. ئاەتێکی تر وقالت اليهود يد الله مغلولة غلت أيديهم ولعنوا بما قالوا. تۆ لێرە ئەگەر ڕاوەستی برێ وقالت اليهود وەقف کەی دواتر کە دەست پێ بکەوە یان هەر ئەلێ دەست پێ بکەی يد الله مغلولة یعنی ماناکە شرکە گوناحە. چێ وەدەرێ؟ چێ ئەو قسەیە دەکا؟ یەهودیەکان. وقالت اليهود قسەکە لە بۆ پاڵوان بگەڕێنتەوە نەخۆ ئەمە ئەو قسەیە ناکە وەکو موسڵمان. چێ ئەو قسەیە دەکا؟ يد الله مغلولە. کەواتە ئاگادار بە کاتێک کەوا دەست پێ دەکەیت کو دەست پێ دەکەیت لە چێندە ڕا دەست پێ دەکەیت. و ئایەتێکی تر وقالت اليهود عزير ابن الله. تۆ ئەلێرە ئەگەر دەست پێ بکەی چی لێ دێ؟ مانە ئاەتەکە گۆڕانی بەسەدا دێ. برێ چ؟ عزير ابن الله. کاتێک چێ ئەو قسەیە دەکا؟ دیسان وقالت اليهود لە بۆ وان بگەڕێنەوە، لە بۆ وان بگەڕێنەوە ئەوان ئەو قسەی دەکەن دەنەوە وقالت اليهود یەهودیەکان دەڵێن عوزێر چیە؟ ابن الله کوڕی خوایە. ئەوجا وقالت النصارى المسيح ئەتوو بێ لێرە دەست پێ بکەی ئەتوو لێ ڕاوەستی بلێ وقالت النصارى هەناسەم نەما مامۆستا. ئێ دەست پێ بکەوە یەکسەر برێ المسيح ابن الله. ئێ مانایەکە غەڵەتە. چی ئەو قسەیە دەکا؟ چی ئەو قسەیە دەکا؟ نەساراکان. لۆوان بگەڕێنەوە ئەلێ ڕا دەست پێ بکەوە وقالت النصارى المسيح ابن الله ذلك قولهم بأفواههم. بەو شێوازەی مانای ئاەتەکان بە جوانترین شێواز بخوێنەوە و هەڵەی تێدا نەکەی. جا لە کۆتایی ئاەتەکان دەتوانی ئینسان وەقفی تێدا بکە. سە بۆ منە ئاەتەکمان هەیە تەڵەبەکان بۆ منە مزارێ ويل فويل للمصلين لە پاشی چ دێ؟ الذين هم عن صلاتهم ساهون. ئەگەر تو لێ ڕاوەستی أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين. ماناکە چی لێرە؟ وەی لە بۆ کەسانێک کە نوێژ دەکەن. کۆتا ئاەتیشە. بەڵام باشتر چاکتر وایە چ بکەی؟ وەصلی کەی. چێ ئەو کەسانە؟ الذين هم عن صلاتهم ساهون. ئەو کەسانێک کەوا نوێژەکانیان بە چاکی ناکەن یان تاخیر دەکەن یان ئاگایان لە نوێژەکانیان نییە، هەر ئەو تەفسیرانێکەوە لە بۆ ئەو ئاەتەی کرایە. جا بۆیە وەقف و ئیبتیدا بابەتێکی گرنگە، هەستیارە یەکێکە لە دینگەکانی زانستی تەجوید. لە بیدایەتیش باسمان کردیا، گوتمان تەجوید ئەگەر چوار دینگە هەبی دینگەیەکیان چییە؟ وەقف و ئیبتیدا. چونکە زانایانی تەفسیریش دەفەرموون ڕەحمەتی خۆیان لێبێ دەرێن وەقف و ئیبتیدا بەشێکی تەفسیرە. کەواتە تۆ لەو لێ ڕادەوەستی یعنی مانای ئاەتەکەی دەبەخشی. برێ لقد سمع الله قول الذين قالوا، یعنی تەفسیر ئەو ئاەتە تۆ چ لێ کردیە؟ غەڵەتت خوێندەوە، یعنی غەڵەت ئەوە کردیە، مانای ئاەتەکەی تێگەدا. إن الله فقير ونحن ئاگادار بە لەوێ دەست پێ مەکەنەوە. جا بەم شێوازە کۆتایی بە وانەی ئەمڕۆشمان دێنین کە بابەتی وەقف و ئیبتیدا یان ئیبتیدا و وەقف. جا لە سەرەتا دەست پێ دەکەی یان ڕادۆسی یان ڕادۆسی و دەست پێ دەکەی، هیچ ئیشکالێکمان نییە. چ میمێ تۆ بزانی مانای ئاەتەکان دە تەفسیری لەگە بخوێنەوە و لە شوێنێک ڕاوەستە و مانایەکی جوان و ڕێک و پێک ببەخشی بە ئاەتەکانی خوای گەورە و مەفهومێکی جوان بدە. جا لەوانەیە دابێ ئینشاءڵڵا باسی بابەتێکی تر دەکەین کە ئەویش حوکمی وەستانە لەسەر کۆتایی وشەکان بە ڕەوم و ئیشمام و سکون. ئینشاءڵڵا لە بابەتێکی تر دەگەین و خزمەتتان. السلام علیکم ورحمة الله وبرکاته.